ئەو کاتە باش شەڕیان بە هیوام باش بن. بەخێر بێن. سەرچاوی ئێمە وەرن قسە و باس دەکەین. ڕەوشێکی نوێ، هەواڵێکی دڵخۆشکەر هەیە، قسە و باسی با لەسەر بکەین. کورد لە چرکە ساتێکی مێژووی گرنگدا دەژیتن. چرکە ساتێکی گرنگی مێژوویی ئیتر. یان بەسە دەکەوین یان پاشەکشەکی گەورە دەکەین. سەرچاوێ ماوڕیان جۆش و خرۆشتان هەروا بەردەوام بیت. نمونەیەک پیشاندەن بڕوا بکەوە ئیسرائیلەکان بە 2 ساڵ پێیان نەکرا، کورد بە یەک هەفتەی کردی، بە یەک هەفتەی کورد کردی. ئەو ڕۆحیەتەی لە کورددا هەیە بڕوا بکە لە کەسدا نییە، لە کەسدا نییە. سەرچاوی ئێمە، سەرچاوی ئێمە. هاوڕێیان ببورن، ئەمن وەختی کە live دەکەم تەمەشا ناکەم، چکو هەیە ئستفزازەکەی قسەک دەکا دەت پچڕێنی لە بابەت، بۆیە ببورن ئەگەر جوابی ئەوەیەکم نەداوە داوای لێبوردن دەکەم. کورە خۆ شەڕ ڕانەوەستایە براکەم، شەڕ ڕانەوەستایە، وەرە سەیرکە بزانە لەو ڕۆژەی کە باس دەکرێت، بەس شەڕی گەورە گەورە نییە، ئەگەنا خۆ شەڕ ڕانەوەستایە براکەم. شەڕی چ و ئەوەی چ، شەڕ بەردەوامە. کورد ئێستا شەڕی یەک دنیا دەوڵەت دەکا، بڕوا بکەن. یعنی لە 75 عێراق و ئێران بوو بە ئۆکەی ئەمریکا، ئێستا خەلیج تورکیایە، چەند وڵاتە چکە ئیسلامیە، ئەمریکایە، چاوقوچانی ئیسرائیلە. جارانیە بە خەفیفی جملەیەک فرێدەن هەتا بڵێ ئەها ئیسرائیل پشتی لە کورد نەکردیە لۆ دامرکانەوەی کوردانی، ئەوەش ئیسرائیل. وەڵا براکەم ئیسرائیل دەورەشی زۆر خراپی دیتیە، بێدەنگە. ئەو نازانم ئەو مەشروعی چی لێهات، ڕێگای داودی ئەوەی ئیبراهیمی ببورن چی لێهات، هەمومانیان شەرمەزار کرد. ئەو ڕێگایە کە ئەلەساس دەتە ڕێڕەوی داود، هەموو محللی دنیای باسی کرد، خۆر ئەمە نین، یعنی یەک دنیا. ئەوە سەرچاوی ئێمە. هاوڕێیان یەک دوو شتی سەریع بڵێین، یەک هەتا ئەندە برادەریش خڕ دەبنەوە، ئەوڕۆ زوو تەواوی دەکەم. سەرچاوی ئێمە هاوڕێیان، سەرچاو بەخێر بێن. یەک ئێستا زۆر لە حزب و خەڵک گلەی لە هەسەدە دەکا کە حەقە، یعنی لە برایەتی گەلان یان لەو ناوچانەی لە ژێر دەسەڵاتیان بوو. کاکە یعنی نامانەوێ ئەوەندە دووبارەکەینەوە، بە هەموو پێغەمبەرەکان، بە هەموو فەیلەسوفە دنیایەکان، برایەتی گەلان لە ئەوروپای کە ئێمە لێرەین هەیە، بڕواکە 50 ساڵە مەسلەی نەتەواتەکە سەنگەری خۆی دەگری. ئەو ئەوروپای مۆدێرنە دەبینن لە یاریەکان هەستی نەتەوایەتی دەرکەوت لە هەموو ئایدۆلۆژیا و ئاین و باوەڕێکی سیاسی و عەقیدەیی گەورەترە. یەعنی ڕەنگە لە ئیسلامی پێیان ناخۆش، بەس ئەوە دەبینن ئێستا کە کابرایەکی ئیسلامی متدەین سەلەفی نازام هەتا هەندێکیان هەن ئیخوانین لەگە کابرایەکی چەپ و شوعی پێکەوە خاڵی هاوبەشیان هەیە، خاڵی هاوبەشیان هەیە مەسەلەی نەتەوایەتی. یعنی لەو چەند ملیۆن کوردەی لەو هەموو مزاهرەی، بڕوا بکە کەس ناناسی، لەو ئەوروپایە 90% یەکتر ناناسی، هەمووش پێکەوە ڕادەوەست. چییە؟ مەسلەی نەتەوایەتی مەسلەیەکی گرنگە، یعنی بە تایبەتی سیستەمە لە کورد، بەس لە ئەوروپاش هەیە. ئەزە بۆیە یعنی دەرکەوت مەسلەی نەتەوایەتی ئەولەویەتە. بینە سەر ئەو خاڵە گرنگەی کە یەک ئەوەی ڕوویدا جینۆسایدە، ئەوەی ئەوڕۆ کاک کامەرانی CPT باسی کرد. هاوڕێیان، ئەوەی ئەوڕۆ کاک کامەرانی CPT باسی کرد جینۆسایدە. جینۆساید چییە؟ تو خۆ تو کاتێک بە بەرنامە لە بۆسنیاش یەک گۆڕی بە کۆمەڵ بوو، وابزانم هەر 40-50 کەس بوو. ژن، منداڵ، پیر، یانی بە ئامانجی لەناوبردن کرابی. ئەوەی کاک کامەرانیش باس دەکات 40 خێزانن بە ژن، بە کچ، بە مناڵی گچکەی 2 ساڵ، بە پیاو، بە گەنج، هەموویان پێکەوە کوژراینە. ئەوە جینۆسایدە، ئەوە کۆمەڵکوژی نییە. بڕیاری بەس ئەوە کورد ئازابی، بەڵگەی هەبی، فاکتی هەبی کافیە جۆلانی و هێزەکەی ئەوڕۆیان ئایندە بداتە دادگا. خۆ دنیا شەو ڕۆژەک نییە، شەو ڕۆژەک نییە. ئەوەی کرا ئێسەوە بە دیار دەکەوی بڕە بڕە 2700 ئینسانی کورد شوون بزرە. ئێ وەڵا شەڕیش بکرابایە هەر ئەوەندەمان لێ دەکوژرا. بە جدیمە شەڕیش بکرابایە هەر ئەوەندەمان لێ کوژرا. بێمەوە سەر ئەو خاڵەی عەرەبەکان. تەبعەن هەموومان ئەو گلەیەمان هەیە، یانی لە سنوور بەدەر کورد بەرەو برایەتی دەچی، بەڵام ناشبی ڕاسیزم بین قەت نابی، یانی هەموو کات ئینسان دیفاع لە نەتەوەی خۆی بکا بەس نەگاتە سەر ئەوەی هەر بەس کورد ڕاسیزم بی، چونکو دەیان خائین و ئەوەشمان هەیە. خێڵە کوردیەکانیش کاتێک سەیریان دەکرد وەکو ئەو خێڵە عەرەبیانە بەعس بات بە گێڕەکەیان دەگۆڕی، زۆربەی خێڵەکان زۆر خەڵکی تر ئەوە هەیە. بەڵام ئەوەش بزانن ئەو گلەیانەی بە تایبەتی باڵێک لە پارتی و یەکێتیەکان دەیکەن کە بۆ هەسەدە ئەوەندە ڕۆی، باشە چ بەڕاستی مانی احتیاط بۆ وەرنەگری ئەزموون؟ 1 ملیۆن عەرەب لە کوردستان هەیە، ئەوانە هەموو شانەی نوستوون، ئەوانە هەموو ڕۆژێک لە ڕۆژان حکوومەتی عێراق هجوم بکاتە سەر کوردستان، ئەوانە هەموو بە تایبەتی ئەو سوننە شۆڤینیانە، ئەو هەموو سوننە شۆڤینیە، یانی بەڕاستی احتیاط ئەزموون لە هەسەدە وەردەگیرێ یا مەسعود بارزانی ئەڵێ بە مەزلوم گوت باشە ئەوە تو لە ناو هەولێرێت داناینە، ئەوان لە مەنتیقەی دێرەزوور و ڕەقە بوو کشانەوە، بەزەنگۆ هینایتانە ناو هەولێر و سلێمانی و دهۆک. بە هەزاران هەزار ئینسانی عەرەبی شۆڤینی لە ناو هەولێرێ دەسوڕێتەوە. سبەی شتەک بی چ دەکەن؟ بە ڕاستی ما یانی قەت بیر لەو خاڵەتان نەکردتەوە؟ قەت بیرتان لەو خاڵەی نەکردتەوە بەڕێزان؟ خاڵەکی زۆر گرنگە لەمەودا کورد یانی ئەو پارتی و یەکێتیە، ئەو پارتی و یەکێتیە ئەزموونێکیان دروست کرد. هەمووی شکستە یەعنی بڕوا بکە دوو خاڵ نابینی بێی قسەی لەسەر بکەی بەهەرحاڵ بۆیە ئەوە خەتەرێکی زۆر گەورەیە لە هەموو گەڕەکێک بە دەیان و سەدان ماڵی عەرەب داندراوە ئەوانە لەگە بچووکترین شەڕی کورد لەگە حکوومەتی عێراق وەکو ئەوەی هەسەدە ئەوە دێرەزوور و ڕەقەبوو لێ دوورکەتنەوە. هاوڕێیان بۆ زانیاریتان لە 63ەوە بزانم سووریا لە ناوەڕاستی قەت کرا، لە ناوەڕاستی سەدان گوندی عەرەبیان دروست کرد، گوندی کوردیان تەرحیل کرد، عەرەبیان لێ دانا، وەکو ئەوی کەرکووک، بەس لە ناوەڕاستی، ئەوە نییە بڵێ مەسەلەن کەرکووکیان دابڕیبی، بێن مەسەلەن لە قوشتەپە لە مابەینی کەرکووک و هەولێرێ دا دروستیان کرد. ئەوە بوویتە ئەو کارەساتەی ئێستاکە لە هەموو شار و شارۆچکەیەک پڕە لە عەرەب، ئەوجا عەرەبی شۆڤینی. عەرەبی شۆڤینی ئەوە چارەنووسی کوردە. بەهەرحاڵ جینۆسایدێکی زۆر کرایە. خاڵەش کەش بە لەوەی بچمە سەرێ هاوڕێیان، پارتی و یەکێتی بڕوا بکەن بوونە سەڕەتان لە بۆ هەموو ئەو شکستانەی تووشی کورد دەبی و هاوکات برادەرانی ئەزموونی ڕۆژاواش ئەوە نییە بڵێ هیچی چەڵەیان نەبووە، نانا بەڵام بڕوا بکەن ئەو 35 ساڵەی پارتی و یەکێتی نمونەیەکی هەرە هەرە قێزەوەنە، هەرە هەرە قێزەوەنە لە بەردەستی ئەو دەوڵەت و دوژمنانی کورد کە ئەوە ئەزموونی کوردیە کە هەموو مافیان کە هەموو ناتوان ببنە پیاوی حوکمڕانی کە ناتوانن موچەی خەڵکی خۆیان بدەن کە شەڕیانە لەسەر کورسی. نوێترینی ئەوەیە کە ئێستا شەڕە لەسەر سەرۆک کۆماری. کارەساتە، بڕوا بکە. ئەو یانی ترسی ئێمە ئێستا لەوە نییە پارتی دەرەچی یەکێتی دەرەچی کورد گوتەنی سندانیان لێدا بۆ ئێمە مقەسن هەر یەکێک دەربچی هەر کورد دەبڕتەوە هەر لەو خۆی ئیش دەکا. لەو 22 ساڵەی عێراق و لەو 35 ساڵەی کوردستان چ ئەزموونێکی وایان پیشان نەدایە تا ئینسان بێتن بڵێ کاکە وەڵا پیاو تەئسوف دەخوا. نەخێر نانا بەس ئەلەو تەوقیتەی ئەوانە شەڕیانە لەسەر پۆست سەرۆک کۆماری تەئسیر لە کورد دەکا و یەکێتی ئەوین بزانم پاڤل ئامادەیە تا شەڕ لەگە پارتی بڕوا تا شەڕ لەگە پارتی بڕوا. کە بە هیوام قەت نەگاتە ئەو دەمەی نەک لە ئێستا کە وەزعێکی یەکڕیزی هەیە لە ئایندەش شەڕ کورد قەت قازانجی لێ نەکردیە و بە تایبەتی ناوخۆش. بەڵام ئەوە وا دەکاتن هەر بە تەواوەتی ئەو ئەزموونەی هەرێم لە باشوور هەر بە تەواوەتی بتە قەشمەریخانەیەکی گەورە لە چاوی هەموو دەوڵەت و دەوڵەتانی ناوچەکە و لە بەرامبەر عەرەب و تورک و فارسدا هەندە خۆیان سووک بکەن. پۆستێکی سەرۆک کۆمارە ناقیشیان نییە. ڕاوەستە براکەم ڕاوەستە با قسە خەڵک بێ هەمووی 10 دەقەیە. دوای ئەو بابەتانەی کەش باس دەکەین ئەوەش گرنگە کاکی خۆم. مەسەلەی یعنی درزەک کە بێتە ناو ئەو یەک ڕیزیەی کورد کە خەونی دێرینی کوردە کە هەموو تەوەقوعاتەکانی هەموومانی تێک و پێکدا، یعنی هەر چێ لەمە بڕوای دەکرد ئێستا ئەو ڕابوونە نەتەوەیەی لە باشوور هەیە لە هیچ بەشەک نییە. لەم 35 ساڵ لەو ئەزموونە سەقەتەمانەیە خەڵک لۆ معاشی خۆی نایەتە سەجادەی بزانە لۆم و لۆ مەسەلەی نیشتیمانی چەند گەرم و گوڕە، چ گیان فیداییەک هەیە، چ گیان فیداییەک هەیە. ئامادەیە ئێستا دەرگا بکرێتەوە، دەرگای سنوور بە تەواوەتی، بە دەیان هەزار کورد دەچتە بەرەکانی جەنگ. ئێ ئەو ڕۆحیەتە بڕوا بکە لە کەسدا نییە، لە کەسدا نییە. بۆیە ئەوە شتەکی زۆر گەورەیە. هاوڕێیان بە هیوام پۆست سەرۆک کۆمار چکۆ کات بۆ کێشە ئەو دەمی پارتی مەسەلەن بردیەوە یەکێتی قین زیاتر دادەگری ئەو ئەزموو ئەو حکوومەت و حکوومەتە هەر پێک نایە پەرلەمان سقوط دەکات دەهەندە دەبنە قەشمەرجاری هەموو کۆمەلگای نێودەوڵەتی و دوژمنانی کورد و ئیلا ئیلا ئاخری. بۆیە لە نێوان خۆتان دزەشکە دابنێن لەوێندەر کە هیچ خێر و بەرەکە هەر یەکێک لەوێ بی خێری لە بۆمە نەبووە، خێری لە بۆمە نەبووە، نە سەرۆک کۆمارەکان، نە وەزیر خارجیەکان، نە جێگری سەرۆک وەزیرانەکان، هەر خێرەکە لۆ خۆیان و حزبەکانیان بووە. بەڵام زوو لە نێوان خۆتان دز و جەردەیەشکە دابنێن، ئەو یەک ریزیەی کورد تێک مەدەن، تێک مەدەن. هاوڕێیان ئاوکات دەمەوێت دوو شتان پێ بڵێم. پارتی و یەکێتی یانی ئێستا هەر یەکەو هەوڵ دەدا، ئێستا پارتی بەینی لەگە شیعەکان گەلە خۆشە، ئیتر دوو سەبەب هەیە، یەک لەگە مالکیەوە بەر لەو ڕووداوەش بەینیان خۆش بوو، بە خۆتان دەبین ئەو مالکیە ئیلا ئاخری، با ئێستا زۆر زەم نەکەین. پارتی لەگەوان نزیکە، بەشەکی لەوەی کە یانی لە پای ئەوەی ئەمریکا یانی دەعمی سوننەکان دەکات زدی کورد، ئەو سوننانە جۆلانی بەشەکە لەوەی و ئەگەر هەیە لە عێراق گۆڕانکاری زۆر ڕووبدا ها لەناو یانی ئەو جارێ لە جیاتی هجوم بکرێ هەر لەناو شار و شارۆچکەکان دەست بە تەخریبات بکەن سوننەکان، بەعسیەکان، داعشەکان، بەرنامەیەکی زۆر مەترسیدار هەیە لە مەنتیقە سوننیەکان و موئەهلیشە. من ئەوە ئێستا بەر لەوەی بێم وتیان وەڵا یانی هەواڵە کاتیە باس لەوە دەکا کە ڕەغدی کچی سەدامی لەگە جۆلانی دانیشتنی کردیە و لەگە کۆمەڵێک بەعسی. ئەوانە هەموو واردە ئەو خەتە سوننیە پێکەوە تەنسیق بکەن، داعش و بەعسیەکان پێکەوە لە عێراق دەست بە جموجۆڵ بکەن. ئێ ئەوەش ئەوانە زۆر شۆڤینی ترن لە شیعەکان، شیعەکان لە ڕووی قەومیەوە قچەک ئەوترن. بەهەرحاڵ ئەتر ئەو پیلانە قێزەوەنانە هەیە و بە دووری مەزانن ئەزموونەشکەی وەکو جۆلانی وەکو داعش سەر لە نوێ لە عێراق سەر هەڵبدا، بە هیوام سەر هەڵنەچکو کارەساتی زۆر گەورەی مرۆیی دروست دەکا وەکی 2014 وەکو ئێستا ئەو سوپایە جۆلانیە کە دەرێن جەیش العرب السوری برا ڕۆ یەعنی تخوا جەیش بووە ڕیشی ئەوەندە چڵکن پیس بە بێ جامەی بە نەعل ئەخر ئەوە چ جەیشەکە هەر بە جدیم ئەوە چ جەیشەکە یەعنی چۆن شەرم لە خۆی ناکە کابرایەکی موزیع ئەو هەموو بێژەرە دەنووسی جەیش العربی سوری وەختەک پیشان دەدا نەعلی لە پێیە بێ جامەی لەبەرە ڕیشی ئەوەندەیە پیس و چڵکن ئێ کورە کاکە هیچ سیفەتەکی ئەوەی نیە دەکوژی جینۆساید دەگا کاکە جینۆساید ئەوە دامانە زۆر دەکرێت بەعسەکانیش کردیان بە جلی ئەوەوە بەس یەعنی سیفەتی جەیشیان تێدا نیە جەیشیان تێدا نیە دەرێ جەیش العربی سوری ئەچ دەرێتە کورد وەرە بڕۆ ناوێ بڕۆ ناو بە ئەوە ئەو هێزەی بە فەردیش بە بە ئەندامەکی جەیش العرب السوری جەیش العرب السوری کاکە تۆمم تۆم باراکی ناپاک. هاوڕێیان بچمە سەر ئەو خاڵەی دەمەوێ با ئەوە بکەم. من 24 مانگ بوو یان 25 بوو ڕامگەیان لە ناو سیناتۆرەکان هەوڵ هەیە بۆ کورد کە دیفاع لە کورد بکرێ. لێنسی کراهام سەرپەرشتی دەکە یەک لەوانە و intelligence committee کۆمیتەی هەواڵگریەکان دەکا وابزانم کۆمیتەی هەواڵگریەکان لە ئەوە ئەوانە گروپەکن کە بەشی زۆریان. ئەوەنا کۆمیتەی نهێنی ئەوەنا دەوڵەتی قوڵن، ئەوانە دەتوانن قسە لە قسەی ترامپ بکەن و دەبی ترامپ و هەموو سەرۆک کۆمارەک مەسەلەن ئینقلاب بکرێ، مەسەلەن کەسەک تیرۆر بکرێ، شتی گەورەی ناو ئەمریکا و دەرەوەی ئەمریکا ئەوانە دەبی ئاگادار بن. یانی ئەوە نییە ترامپ بە کەیف خۆی بڕیار بدا. ترامپ یەکێک لە بڕیاردەرەکانەوە چی ئەوە نییە بڵێن مەسەلەن ئێستا لە ناو پارتی و یەکێتی ماڵی بارزانی و پاڤل و قوباد کولفی کولن. نە پەڕلەمان و نە مەکتەب سیاسی هیچ ئەوەی نییە. بەس لە وڵاتانە قسەک فەرق هەیە. بۆیە کۆنگرێس یەکێک لەو شوێنانەیە کە قسە لە قسەی فەرز دەکا وەکو پەرلەمانەکانی ئەوروپا لە سەرۆک وەزیرانەکان، هاوکات ئەو کۆمیتەیە، کۆمیتەی هەواڵگری لە کۆنگرێس کە ئەوانەش بەشێکی گرنگن، نۆ کەسن. من ئێستا خینمەوە وەڵا لینسی کراهام لە چات گێپێتێمدا ئەندامەکی ئەو کۆمیتەیە، پرۆژەیە یاسایەکیان لەدەستە، ئەوڕۆ کەتە ناو میدیای هەندێ ئەولا ئەولا. و لینزی گراهام هەر وە دەڵێ ئەمن سێ ڕۆژ لەمەوبەر پێتانم گۆت وتم لە ناو سیناتۆرەکان گفتوگۆ هەیە لەسەر ئەوی پرۆژە یاسایەک ئەو بێ ئەو پرۆژە یاسایە ئەوەی ئەمن ئاڕێن پرۆژە یاساکەی ئەم بزانم چۆنە لینزی گراهام لەگەڵ چەندین سیناتۆری دیموکراتەکان زۆربەی لەگەڵدانە بڕواناکەم 50 کەس وابزانم 50 یا 48 هەموو لەگەدا دەبن دژ نابن، کۆمارییەکانیش بەشێکیان لەگەدا دەبن، ئیتر نازانم چەندە، باسیشم کرد جارێکی دیکە دەبی وازانم 73% ی بی، ئەوانە ئەو پرۆژە یاسایان لە دەستە کە دوو شت هەیە، یان مەنتیقەیەکی ئامن وەکو خەتی 36 لە بۆ کورد دابندرێ کە وەگەلە قورسە بکستە ناو ئومە متەحیدە، لە ئومە متەحیدە زەمەنەکان جودایە چکو رووسیا، چین، ئەوان ئەم پێیان دەکرێ ڤیتۆ بەکار بێنن و ئەمریکاش وەکو حکوومەت ڕەنگبی لە پشت نەبی، متحمس نەبی، ئیدارەی ترامپ ڕەنگی متحمس نەبی. ئەو خاڵە هەیە زەعیفە زۆر. وتیان بەس خاڵی دووەم زۆر بەقوەتە کە لە ناو پەرلەمان لە ناو کۆنگرسی ئەمریکی پرۆژە یاسایەکی وا دەربچی داوا بکرێ کورد کورد الى الابد هەر سەرۆک کۆمارەک بێ هەر سەرۆک چی ئەمریکی بێتن ملزەم بی وەکو ئیسرائیلیەکان دیفاع لە مافی کورد بکا لەو مەنتیقانەی تێدا دەژی یەعنی ملزەم دەبی ئەوە نییە بڵێ لۆ چار ساڵیە لۆ دوو ساڵیە ملزەم دەکرێتن هەر سەرۆک کۆمار کو ئێستا ئێستا مەسەن سبەینێ لە ئەمریکای سەرۆک کۆمارێکی حەماس چۆ بەنمونە یەکەکی حەماس ئەفکاری حەماس ببتە سەرۆکی ئەمریکاش هەر دەبی دیفاع لە ئیسرائیل بکرێ و بە قانون تەسبیت کرایە. ئێستا ئەو پرۆژە یاسایی ئەوەی ئەم بزانم هاوڕێیان ئەوی ئەم بزانم لێنسی گراهام و چەندین سیناتۆری کە لە دەستیانە کە پرۆژەیەکی هاوشێوە دیفاع لە کورد بکرێتن کە ئەزیەتی کورد نەدرێ هەر حکوومەتەکی سووری هات و هەر سەرۆک کۆمارێک لە ئەمریکا هەبی دیفاع بکەن. چەند سەر دەگری سەر ناگری ئەمن نازانم بەڵام لینزی گراهام یەکێک لە ئەملا ئێستا بۆ خۆتان لێ دەنە چات گەپێتێ لە بەشی بەرگری ئیش دەکا لە بەشی بودجە ئیش دەکا لە سیاسەتی دەولی ئیش دەکا و یەکێک لە کاریزمە گەورەکانی کۆماریەکانە یعنی قسەی زۆر دەڕوا ئیتکەشیان زۆر لەگەرە دەبینن ئەوەیە و بە خۆشتان دەبینن وا لێدوان دەدا و ئەوڕۆ ئەو لێدوانەشی دا کە پڕۆژە یاسایەک لە بۆ زامن کردنی کورد ئەوە دەکرێ. ئەو پڕۆژە یاسایە لە ئێستا دەستیان پێ کردیە. سەر دەکەوی سەر ناکەوی ئەمن نازانم. بەڵام جموجۆڵێکی گەورەیە، لۆبیەکی گەورەیە ئەوە بەلای کەم سەر بگری سەر نەگری لۆبیەکی بەهێز لە ناو کۆنگرس کە لە دوای ئیدارەی ترامپە لە دوای ئەتوانێت ترامپ ئیجبار بکا. ئەتوانێ کە بڕیاری دەرکرد ترامپ ناتوانی بڵێ ئەمن نایکەم دەبتە ئیجبار ئەوە نییە پەرلەمانی کوردستان دۆستێک لە بۆ ئەوەی بنێری مەسرور بارزانی بنێری فرەی داتە تەنەکەی خۆڵەکەی نا نا شتانە نییە ئەگەر دەربچی کە بە هیوام بە هیوام ئەوە دڵنیا بن ئەو پرۆژە یاسایە ئێستاوە گفتوگۆی لەگە دەکرێەوە بە خۆشتان دیتان لێنزی گراهام هەندێکی باس کردیە. بەڵام ئەو پرۆژەیاسایانە دەستە کە هیچ سەرۆک کۆمارێک لە ئێستا و ئایندە نەتوانیت ئەوەی بکە ئەلا گە کۆنگرس سەر لە نوێ دانیشتنەشکە بکاتن و یاسای بگۆڕێ وەکو لێرە کوت بەتەمان مەسەلەن لە سوید وا بەتەمان جنسیە لە ئێمەمانان لە قەزم لە هەموو خەڵکەک وەربگیرێ ئەگەر جەریمەی کرد ئەگەر کۆمەڵێک بەندیان دانایە جنسیە وەربگیرێتەوە لە ئەوروپای. یانی دەکرێتن ئەو شتانە ئەوە هیچی ئایەتی قورئان نییە دەستکاری نەکرێ. بەهەرحاڵ ئەو خاڵە جەوهەریە هەیە کە ئێستا ئیش دەکرێت لەوەی کورد لە ڕۆژئاوا لە مەناتیقەکانی خۆی ها نەک ئەوە بی دیفاعی لێ بکرێ لەبەر ئەوەی ئەو جملەی گراهام زۆر جوان بوو ئەیە یعنی هاوڵاتی ئەمریکی ئەو کەسانەش دەگرێتەوە کە هاوپەیمانێکی ڕاستەقینەی ئەمریکا بوونە کورد هیچ قینەکی لە ئەمریکا نییە هیچ قینەکی گەورەی لە ئیسرائیل نییە جگە لە مەجموعەک ئیسلامی نەبیتن بە جدی ماوکو نەتەوە دەڵێم یعنی سراعی تاریخی ئەمەیان نەچەوسانتەوە زۆر ڕاستە کوردیان تەقسیم کردی ئەویش هەموو دنیایان تەقسیم کردیە ئەو سین و ڕووسیا و ئەوانە سەردەم هەبوو ئەو هەندەکی گرتیە ئەوە هەر هەبوو بەڵام لەو سە ساڵەی چار داگیرکەری عەرەبی عەرەب و تورک و فارسی ئیسلامی سیاسی background ی ئیسلامی ستەمیان لە کورد کردیە بۆیە کورد ئەو ڕقەی نییە لە ئەمریکا و ئیسرائیل بەڵام دەبێ بڵێن ئەوەی ئێستا لەگەر کورد دەکرێت چ ئیدارەی ترام دەڵێم ئیدارەی ترام باوا بڵێن هەتا ئەوەی ئیسرائیلیش سەر لە نوێ وەکو 75 وەکو 2017 و کە مەسعودیان پفدا بڕۆ ڕفراندۆم کە خیانەت خیانەتە کاکە سەیریان بکە هیچ ناکەن جار ئیسرائیل وەزیرێکی قسەچی دەکا بەرپرسەکی قسە دەکا ئەگەر ئەوە ئەوەتە لە تەلەڤزیۆنەکانیان لە محەلیلەکانی وەکی ئێدی کۆهینی هەموو لێدوان دەدەن دەرێن خیانەتەکی گەورە کرایە لەگە کورد پشتی تێ نەکرایە خیانەتی لێ کرایە وەعدیان پێدا بیپارێزن نایپارێزن کاکە نەک نایپارێزن هەموو چەک و پێشکەوتوو و هەموو لایەکیان لە کورد بەردایە بە خەلیجەوە دەگری بە تورکیاوە مەجالی دەدەنێ ئەمریکا هەندە چەکی پێشکەوتووی هەیە ڕێ ناداتن کورد بەکار بینیتن یانی ئەوانای خیانەت چییە خیانەت خۆی لاوە نییە بەخۆی لێت بدە بەخۆی لێت بدە هەتا پێی کرا یعنی ئەوە کورد دەبی لە هەموو شوێنێک بڵێ گلەیەکی نەگلەیە ئەوەی ئەمریکا کردی هیچ کە کەس سیقەی پێ ناکە بە بڕاوکەم چەند لە کوردە دوو هەندە لە ئێران 12 هەزار کەسیان بە کوشتا لەو دە 12 ڕۆژی ترامپ گوتی بڕۆ خۆپیشاندان بکەن ئەگەر لێتان بدرێ ئەمن تۆ ئەوە دەکەم. 12 هەزار کەس کوژرایە دڵنیا بن ئەوە ژمارەیە ئەمن وەرم گرتیە لە شوێنێکی گرنگ 12 هەزار هاوڵاتی ئێرانی کوژرایە بە سەدان هەزار گیرایە بە دەیان هەزار بریندارە ترامپ ئێستاکە گونیان پێ پیشان دەدات گونیان پێ پیشان بۆیە قەت ئەوە مەبن بڵێن بەس کورد ئۆکرانیا 300 400 هەزار کەسیان پێ ئەوە کرد ئیلا ئیلا ئاخیر یعنی زۆرە بۆیە ئیدارەی ترامپ و دەوڵەتی ئیسرائیل دەبی جێی گلەیی بیت. ناکرێ بە دوو جوملەی لەو لای باس کەن و دوو کوردی بینی و دە 12 کورد خڕ دەبنەوە ئیسرائیل وەڵا هیچیان نەکرد. هیچیان ئەوەی لۆ سوەیدا یان کرد ئەوەی لۆ دروزەکانیان کرد سەتا هیچیان لۆ کورد نەکرد. ڕێک کەوتن ئەگەر تورکیای ئەو جنوبەکەی ببا و شیمالەکەی ببا. بەهەرحاڵ هاوڕێیان ئەو بەرنامەی هەیە ئەوە شتەکی زۆر دڵخۆشکەرە. بەهیوام هەمووتان نامە لە بۆ لینزی گراهام بنێرن و من یانی برادەرێک وەعدی پێمدایە هەندێک لەو مەیل و ئەوانەی ئەو کۆمیتەی هەواڵگریەکەی ناو پەرلەمانی ئەو لیژنەی تایبەتە بەوەی بنێری ئەو دەمی زۆر گرنگ دەبی ئەوانە بەشەکی گرنگن چکار یەکە لۆبیەکی خۆی هەیە چەندین کەسی لەگەڵدایە هەموو کەسەکیش بە پارە ناکردرێ هەیە مەبدەئیە هەیە مەساڵحی وایە و ڕەنگی لۆبی ئیسرائیلیش لە پشت ئەو جموجۆڵە بی چکو لە ناو ئەمریکا لۆبیەکی بەهێزن ئەوان لە پشت بن پێیان تێدەپەڕیتن بەڕاستی پێیان تێدەپەڕی و زەخت لە ئیسرائیل بکرێ پشتگی کەسانی وەکو لێنزی گراهەم بکەن کاکە ئەوانش مرۆڤن کورە کاکە ئەمە لێرەین لە ئەوروپا بڕوا بکە کامەی سەرکردەیە کامەی بەرپرسە کەیف پێ دێ دەستخۆشی لێ بکەی کەیف پێ برێ برێ ئەمە سوپاست دەکەین لە ئەوەی کاکە ئەمە کەسمان نییە یانی بە جدی خۆمان هەین خۆمان ئەو ئیرادەی خۆمان هەیە بەس هەر ئەو ئیرادە کافی نییە لە هەمووی گرنگتر ئەوەیە یەکەم ئەو ئیرادەی خۆمان هەبی دۆستمان زۆر دەبی خەڵک لەسەرت بە جواب دێ کە حزورت نەبوو هەموو لێت پاشەکشەی دەکەن ئەو ڕوحیەتە سەوریە ئەو قوربان کورە برا ڕۆ دوێنێ من ئەوەی کەنەدام دیت بە قورئان یعنی شەرمم لە خۆم کرد بڕوا بکە کە ئەو زۆوە دەبی تاقەتم نییە بچمە پێش دەرکەی زبڵەکەی دابنێم کورد لەسەر جادەیە بە کیلۆمەتر دەڕوا یعنی بە جدیمە ژن منداڵ ئەو ڕۆحیەتە دەبینن کاکە ڕاپۆرتە هەواڵگریەکان بەرز دەکەنەوە سیاسەکان خاصە ئێستا دنیای تەکنەلۆژیە کۆچی ئەو کەزیەی چۆن بووە دیاردەیەکی جیهانی. یەکێک لەو شێوازە جوانانەی کورد خەباتی کرد کە هەڵۆکان دەرێن هیچ نییە، ئەسڵەن ئەوە زۆر دەوری هەبوو لە ناساندنی مەدەنیەت و بەربەری بوونی هێزەکەی جۆلانی. کورد زۆر گرنگە ئەو خەباتانە بکا. هاوڕێیان ئێمە تا بڵێی قوربانی دەرین، تا برێی شۆڕشگێڕین، ئازاین، الی الی آخری، بەڵام لە خەباتی ئەوڕوپی مەدەنی زۆر لاوازین کاکە تکایە لەو هەندێک کەس هەن زۆر بڕیاردەرن یەکێتی ئەوڕوپا تا حدێک بڕیاردەرە بەڵام کۆنگرسی ئەمریکا ئێستا گرنگە ترامپ گرنگە ئەوە زەختی لێ بکرێ هەندێ ڕۆژنامە و گۆڤارەکان گرنگە ئەمە لە خەباتی دیموکراتی ئەوڕوپی بە document کردنی تاوانەکان ئستا مەسەلەن ئەوەی کاک کامەران CPT دەکاتن کاکە خۆزیە 20 کامەران CPT مان هەبوایە بە جدی ما یانی ئەوە زۆر گرنگە ئەو بۆ document کردنە زۆر گرنگە کورد شەڕ بە زمانی هەر کوردی نەکەین بچینە زمانەکانی تر ئەوەندەی ئەوەی تەسیری هەیە هەیە کاکە پێی دەکرێ هەیە مبدع لەو نقطەی ئەوە گرنگە کاک خۆمە یەک وڵات و یەک چارەنووس ئەوە گرنگە، لەوەی گرنگتر ئەمە نیە بچینە ناو قوڵایی هەر ئەمە وەکو لۆبی جولەکە لە اقتصاد الی الی آخری. کاکە تەلەفزیۆنەکمان نیە بەڕاستی بڵێم تەلەفزیۆنەکمان نیە ڕەدی جەزیرە بداتەوە بە عەرەبی، تەلەفزیۆنەکمان نیە بە زمانی ئینگلیزی پەیجەک ماڵپەڕێکی کوردی بە قوەتمان نیە وەڵامی ئەوە بکا یەنی ئەو هەموو دۆستانەمان هەیە بێتە ناوێ ڕووداو هەیە و ئاڤا هەیە و کەناڵ هەشت هەنە و NRT هەنە زەعیفن بەڕاستی لە ئەوانە حزبین یعنی کورد ئەو بزنسانەی کورد کاکە موئەسەسەیەکی قەومی دروست کەن لە بواری ڕاگەیاندن بەنمونە هەیە کاکە خەڵک ئامادەیە 10-12 page مان هەبی تەلەفزیۆنێکی گەورەمان هەبی وەکو ئەو جەزیرەیە یەنی بزنزەکە قازانج دەکا قازانج شتەکی پڕۆژەکی قەومیمان زەعیفە ئەخر هەر ئەو ڕۆحیەتە گرنگە بەڵام لەوەی گرنگتر ئەتو کو دەچێ ناو قوڵایی دام و دەزگا ئەوڕوپی و ئەمریکیەکان کو لۆبی دروست دەکەی کو شەقامی ئەوڕوپی دەهەژێنی ئەو خۆپیشاندانە گرنگە بەڵام ئەوە سەتا پەنجایە بەهەرحاڵ ئەو شتانە هەیە من نامەوێت کاتی بۆ زیاتر بگرم. وە زۆر گلەییش لەوە نەکەین هاوڕێیان من ئاگادارم هەر بە سەریعی دەرێم نامەوێ قەت ئەوەی بکەم بەس تورکیا شەڕەشی گەورە لەگەڵ ئێستا پارتی دەکا شەڕ نییە زەختی لێ دەکا کە لەو حدود و مدودانە نابی هیچ کەسەشکە بڕوا پارتی بەخۆش پێ خۆشە ئەمووی بتە ڕکلام لۆ خۆی مەسعود ئەو قینەی هەبوو لەسەری سبەی دەبتەوە قائیدەکی ئەوەی کە من هاریکار ڕۆژاوای کردیە بۆیە تورکیش ڕێگرە یانی هەر دەزگای بارزانی نییە هەرچیان متەفقن لەسەوەی کە نابی هیچ کە بکەن و هەتا بە ئەمریشەکانیان گوتی وتیان پەکەکە و شت استغلال دەکەن لەو شتانە ئیتر ئەم بوویتە هەنجەت بۆیە گرنگ کۆمەکە بنێردرێ وەگە پێشتان دەکرێت پارەی بنێرن پارەی بنێرن کە لە هەمووی باشترە بڕوا بکەن ئەگەر ڕێگایەک هەبی هەم هەرزانترە لەوێندەر هەم هەرزانترە هەمیش بەبێ ئەوە نییە یانی ئەو بە دووری مەزان لە سمێلکای می ئەوە هەبی مەسەلەن ئەڵێن ڕێگری دەکرێ تەفتیش دەکرێ نازانم چێ چۆ ئیتر بۆیە پارە ناردنەکە لە هەمووی گرنگترە و مەسعود ئەو جملانەی گۆتیە من هەر ئەوەندە دەڵێم بڕوا بکەن لە تورکیا لە پێی میدیای تورکی وەدەرێ یانی من بە عەرەبیەکانم خوێندەوە زەختەکی لەسەرە گوایە ئەو لێدوانانەی تەجاوزە. بەرحاڵ هاوڕێیان هیوادارم هەموومان پشتگیری لێنزی گراهەم و ئەو ستافەی بکەین بڕۆنە ناو بەشی کۆنگرس هەزاران گەنج هەیە هەزاران مناڵمان هەیە هەزاران کەس هەن کەسی ئەکادیمی بەتوانان پڕۆژە یاسایەکی وا هەیە ئەوە دەبیننەوە کەتە ناو میدیای تەشجیعیان بکەن هانیان بدەن ئیشی هەر هەموومانە سەف لە ئێکس بە تایبەتی لە ئێکس زۆر گرنگە هانی لێنزی گراهەم وان بدەن کە هەموومان سوپاسیان دەکەین ئەوەی تێپەڕی کورد لە ئەزمەیەکی زۆر گەورە قوتار دەبی وەکو 91 لە کۆچڕەو بووە ئەو دەستکەوتە خەتی 36 کورد تا هەدەک پشیدە بەس ئەو پارتی و یەکێتی بووە ئەزمونێکی زۆر سەقەت هاوڕێیان قسەی ترم نییە هەر ویستم پێتان بڵێم ئەو پڕۆژە یاسایەک خەریکی گەڵاڵەکردنن بە هیوای سەرکەوتن بە هیوام سەر بگری ئەوەش بەروبوومی خەبات و تێکۆشانی ئێوەیە کە دەبینن خەڵک لە سەر جادەیە بەو سەرما و بەو سەرد و سوڕی و بەو ڕوحیەتە و بەو یەکپارچەییەی جگە لە چەند کەسەکی خائین نەبیتن ئەگەنا هەر هەموو کورد قەت بڕوا بکە نە شعرێکی دڵدار و ئەی ڕەقیب نە شعری فکری پاسۆک نە فکری کۆنی پەکەکەی چار پارچە هیچی لەو بڕوایەدا نەبوو کورد ئاوا سنوورەکان بشکێن هەر تورک هار بوو هار. بڕوا بکەن هار بوونە کە سنوور ئێستا پارتی مەجال بدە بە دەیان هەزار خەڵک ئاودیو دەبیت. کاتەکی خۆش سوپاس بۆ ئەو کاتەی لەگە منتان بردە سەر.